شش راسته خوله قلم ده دكتور بخير بيه و بومن باش كان لبي لبانه لكان كتابت بوبا و تاري جنابت بس لشي كده بتعبت بيه كوجيان ك كردستان سي بلوچي جواني بشاني درو ده ولا روا زور سباس لا شاري مينستر المانيا كونغريش ني دولتي زور گرنگ انزام درا كونغريكا بناو نشاني ديالوجي اينو و كالتورا كان لو كونغري دا ك زياتر لا وکومیوان زیاتر لە 350 سەرکردە و سیاسەتمەدار و پیاوی ئاینی جیهان بەشدار بوون لەوانە مێلکر ڕاوێشکاری ئەڵمانیا و سەرۆکی پەرلەمانی یەکێتی ئەوروپا و چەندین کەسایەتی تر تەبیعی بەشدار بوون و شێخی ئەزهار زۆری تر تەبیعی لەو کۆنفرانسەدا تەئکید لەسەر پێکەوە ژیان و ئاشتی و دیالۆگ کرا لە نێوان هەموو کەلتور و ئاینەکاندا و چۆن بتوانین لە ئایندەدا ئەو کەلتورە زیاتر پەرە پێ بدەین بە تایبەتی لە خوێندن و لە شوێنە ئاینیەکان و لە هەموو ئەو سیڕاع ململانەی کە ئێستا لە جیهاندا هەیە بتواندرێتن هیوار بکرێتە بە دیلی ئەو سیڕاع و ناخۆشی و ململانەیە. من لە پراوێزی ئەو کۆنفرانسەدا لەگەڵ سەرۆکی پەرلەمانی یەکێتی ئەوروپا قسەم کرد بە تێر و تەسەلی بەتایبەتی باسم لە مافی چارەی خۆنووسین و ڕیفراندۆم کرد کە خەرکی هەرێمی کوردستان دوای چەند ڕۆژێک تر هەنگاوی بۆ دەنێتن و لە بۆی من باس کرد کە پێکەوە ژیان لەگەر عێراق زۆر زۆر ئاستەمە خەرکی کوردستان ئەزیەتێکی زۆری داوە مافی چارەی خۆنووسینیش بە پێی میساقی ئومم متەحیدە و جارنامەی جیهانی مافی مرۆڤ و هەردوو پەیماننامەی نێودەوڵەتی مافی خۆمانە ئەگەر خەڵک بڕیاریدا لەگەڵ عێراق بین یان خەڵک ئەگەر بڕیاریدا جیابووینەوە ئەوە دەبی هەموو کۆمەلگای دەوری حەقە بەو ئەوە ڕازی بیتن. بێگومان ئەوان لەوانەیە لە ڕووی ڕاگەیاندن و ئەوانەوە نەکرێتن زۆر بە ئەوەی باز بکەن بە زەقی باز بکەن، بەڵام بێگومان وەکو مافی چارەی خۆنووسین ئەوان حتمان لەگەڵن، بەڵام لەگەر ئەوە نینە کێشە و گرفت لەسەر ئەو بابەتانە دروست بی. جگەلەوە بریکاری وەزیری دەرەوە ئیتالیان بینی بە هەمان شێوە ئەو زانیاری زۆر بوو لەسەر هەرێمی کوردستان بۆ چەندین سەفیر و کەسایەتی گەورەمان بینی. جگەلەوە لە هەردوو پەنێڵەکەدا من وتم هەبوو نەک هەر بەشداریم کرد لە پەنێڵی یەکەم لەسەر بنیاددنانی منداڵ بوو بۆ ئایندەی ئاشتی لە جیهاندا دروستکردنی منداڵ کە چۆن کاریگەری دەبیتن. من هەستام لەوێن دەریش باسی مافی چارەی خۆنووسین و ئەو ڕیفراندۆمم کرد کە لە هەرێمی کوردستان هەیە. بەڕاستی زۆر جێگای سەرنجی ئامادە بووام بوو، هەروە باسی خاڵە ئەرێنی و نەرێنیەکانی پەروەردە و پرۆگرامەکانی خوێندن و ئەوانم کرد لە خاڵی لە پەنێڵی دووەم لەوە بکەم سەبارەت بە پانێڵە دووەم کە تایبەت بە پێکەوە ژیان. ئەوان خۆیان هەست بۆ دەکەن کە پێکەوە ژیانێکی وەکو سیمبولێک هەیە لە هەرێمی کوردستان، ئەوان هەست بۆ دەکەن، بەڵام تۆ چۆن توانیت ئەو دەرفەتە بخۆستە بۆ ئەوان زیاتر بۆیان ڕوویکەوە لەو ڕووی کە بتوانن پاڵپشتی ڕیفراندۆم بکەن، چونکە پێکەوە ژیان کە لە هەرێمی کوردستانی لە داهاتوشدا لە دەوڵەتی کوردستان زیاتر گرنگی پێدەدرێت. من باسی ئەوم کرد، گوتم پێشی دوو ڕۆژ ئەنجومەنی باڵای ڕیفراندۆم بڕیاری پەسەندکردنی پێشنیاری پێکهاتە ئاینی نەتەوەینەکانی داوە لە هەرێمی کوردستان کە ئەوان بە چ شێوازێک دەیانەوێ لەگەڵ لە دەوڵەتی نوێی کوردستان بژیان و چ گرنتیەشیان دەوێ. تەبیعی ئەوە زۆر زۆر جێگای خۆشحاڵی ئەوان بوو بە حەقیقەت. هەندێکیان تەبیعی زانیاری تەواویان لەسەر هەرێمی کوردستان هەبوو، هەندێکیان بە تایبەتی ڕۆژنامەنووسە گەورەکان گوتیان ئەمە ئەو بابەتە هەموو دەکەینە هەواڵ لە ڕۆژنامەکانی خۆمان بە تایبەتی لە وڵاتانی ئەوروپی. و باسی وەزعی مەسیحیەکان و ئێزیدیەکانم کرد، کوردی ئێزیدیەکانم کرد بە تایبەتی مەسیحیەکان کە لە عێراق ئێستا تاکتاکە خێزانی مەسیحی مایە، هەمووی یان ڕووی لە هەرێمی کوردستان کردی یان چۆتە دەرەوە. بێگومان ئەوە سوورەتەشی تری جوانی هەرێمی کوردستانی نیشاندا و دەبی ئەوەش بڵێین کە باسی پێشمەرگە دەکەی چەندە ڕۆڵیان هەبوو لە شکاندنی هەیبەتی داعش و ئەو شەهید و تەسحەیە کە ملەتی کورد بۆ ئەو بابەتە دایتی بۆ پێکەوە ژیان بووە و بەرگری هێزە هاوپەیمانەکانیش لە ئێمە. تەبیعی ئەوە هەمووی باسی ئەو گفتوگویانە بوو کە لەوێن دەر ئێمە کردمان و دەمێ ئەوەش برم. تەبیعی ئێمە ئەو شاندەی ئێمە من دوو پەنەلم هەبوو و ئەو شاندەی کە لەگەلیشم دابوو سێ بەڕێزی ترن ئەوانیش هەر یەکە و پەنەلەکیان هەبوو، واتە ئێمە وەکو هەرێمی کوردستان پێنج پەنێڵمان هەبوو لەو کات و سادەدا دەرفەتێکی زۆر زۆر گرنگ بوو. دوا پرسیارم، یعنی ئەو کە لە نزیکەوە کەسایەتیان باڵەکانی ئەوروپا تامینی بە تایبەت ڕاوێژکاری ئەڵمانیا و سەرۆکی پەرلەمانی یەکێتی ئەوروپا
خوێندنەوەی ئەوان چی بوو بۆ ئێستا کە نزیکە بنە لە ڕێفراندۆم؟ یعنی ئەوان چی خوێندنەوەیەکیان هەبوو؟ ڕاستە ڕێی خۆیان بە ئاشکران دەرنابرن، بەڵام وەکو ئەوەی کە جەنابت تێگەیشتووی. پێم وایە ئەوان لەگەڵ مافی چارەی خۆی نووسینکە ئەو مافە ناتوان بڵێن ئێمە لەگەڵ نینە. ئەسڵەن ئەوروپا لە هەموو دنیا پارێزەری ئەو مافەیە، چ مافەکە لەسەر ئاستی تاکبی مافی چارەی خۆی نووسینیان لەسەر ئاستی ملەتان بیتن. بەڵام ئەوان لەو بارودۆخەی کە ئێستا هەیە دەترسێن مەسەنم بڵێن ئێمە لەگەڵ مافی چارەی خۆی نووسینی کوردین و کوردستانی و کوردستان جیابیتەوە. لەوانەیە لەوە بترسێن کە نەوەک مەشاکیلی لێ دروست بیتن لە عێراق لە نێوان مەسەلەن عێراق لە نێوان بەغدا و لە نێوان هەرێمی کوردستاندا. یعنی ئەو ترسەی کە هەیە بی لەوانە زیاتر ئەوە بیتن. ئەمە لەوێن دەرتەکیدمان کردەوە کە ئێمە بە هیچ زۆرەك پەنا بۆ ئەوە نابین کە تونند و تیژی لێ دروستبی، بەڵکو ئەوە مافێکە لە میساقی ئومم متحیدا هاتیە. هەر ئەسڵەن ڕیفراندۆم ئیسفتا گرنگترین وەسیلەی ئاشتیە بۆ ئەعلانکردنی دەوڵات بۆ چارە سەرکردنی کێشەکە. سپاس زۆر یانەگەن دووبارە بەخێر بێەوە. بەڵێ ئومێد، ئەمە فرم دکتۆر. زۆر سپاس. بەڵێ ئومێد، ئەمە زانیاری تەواو کە لەسەر زاری دکتۆر پشتوان سادق سەبارەت بەو کۆنفرانسە جیهانی کە لە ئەڵمانیاەوە بەڕێوە چوو لەوێ بشاندی هەرێمی کوردستان بۆ بەرپرسە باڵاکانی ئەوروپایان دووپات کردیان کردوتەوە کە هەرێمی کوردستان کە نزیک دەبێتەوە لە ڕێفراندۆم، ئەوێ ئەم پرسە لە ڕێگەی ئاشتیانەوە لەگەڵ بەغدا تاتوێ بگات. ئەمە سەرکردایەتی سیاسی کورد و ئەنجومەنی باڵای ڕێفراندۆم چەندین جار دووپاتیان کردووە کە کوردستان هەرگیز ڕێگای دیکە جگە لە ئاشتی ناگرێتە بەر بۆ